سەد یان 150؟ سەد. سەد. تابق یەک یان دوو؟ یەک. یەک. سی سانیەت هەیە لە ماوەی سی سانیەی هەتا سەد هەزاریش تی هەردەگری. سێ دوو یەک دەست پێ بکە. سی سانیەت هەیە بە دڵی خۆت نۆت نۆ هەزاریش بوو ئاساییە ببتە 101 هەزار هەموو شتەکان cancel دەبتەوە ڕەفز دەبتەوە ئاگەدار بە. 18 17 16 هێشتان وەختت هەیە هێشتان وەختت هەیە 12 سانیە لەبەردەست مایە دە سانیە نۆ سەد هەزارە ئاگەدار بە دەتانی هەگری بە دڵی خۆت چار سێ دوو یەک فەرموو بچینە cashier ی جا بزانین دەگاتە سەتی یان نا باشە دەستکەچی brand ی Fantech باشە لەگەڵ adapter ەکی بەس دوو شتی هەگرتیە adapter ەکە بای سی هەزاریە دەستکەکە بای چەندیە بای 65 هەزاریە کە دەکاتە ئەی ماشەڵڵا ئەوە چ ئەوانەم چ لۆ داناوە. داناوە ئەوە چ وەڵای زۆر بە زیرەکی کردی. ئەوانەم حساب کرد. تەبعەن ئەوانە ئێستا زیادی دەکرد باشە ئەو دوو پەنجەوانەیە لەگەڵ قایشەکی Apple Watch ی برام پیرۆزە سەلامەت بی. ئەوە دیاری ئاری Gaming ە. زۆر سوپاس. بەخێر بێن لە بۆ ئاری Gaming.